خاکی برادۆست بەپیتە و ئاو هەوایەکی سازگار و فێنکی هەیە. ئەمە شوای کردووە بەرهەمی خۆماڵی جیاواز بێت لە بەرهەمی هاوردەکراو وە تام و چێژی تایبەت بەخۆشی هەبێت. جوتیارانی برادۆست ساڵانە بەرهەمی خەیار و تەماتە و کولەکە لەگەڵ جۆرەها میوەجات بەرهەم دێنن. بەهۆی باشی بەرهەمەکانیشانەوە خواستێکی زۆری لەسرە. نەوعەکەی باشترە و خۆشترە، زۆر زۆریش فەرقی زۆر زۆرە لە تام لە تام لە هەموو شتەکی خۆشترە. و خیار هەروە تەماتە هەروە ببێ هەموو شتەکی خۆی ئەو منتیقی هەمویان هەمووی تامی زۆر زۆر فەرقی هەیە. ئەرێوەڵە هەر لەبەر جەوەکەی و هەوا و گەرمی و ساردی و ئێرە فێنێکترە سازگارترە لە بۆ ئەوەی تامی خۆشتر ئەبی. ئەم ساڵ بەرهەمی خۆماڵی بە ڕێژەیەکی زۆر لەلایەن جوتیارانەوە بەرهەم هێنراوە. داواکاریشن لە حکومەت کە بەرهەمی خۆماڵی زیاتر گرنگی پێبدات و کشتوکاڵ بکاتە شوێنگیرەوەی نەوت بۆ داهاتی وڵات. ساڵانی پێشووتر زۆر باشتر بووە لە ڕووی بەروبوومەوە لە خیار برێ تەماتە بڵێ کودی برێ هەر شتێکی ترکە هەیە لە بەروبوومی کشتوکاڵی بەرهەمێکی زۆرمان بەرهەم هێناوە، بەروبوومێکی باش بەرهەم هاتووە و ئەمەوێ داواکار بگەینمە حکوومەتکە پێویستە حکوومەت لەمە و دوا گرنجێکی زۆر بە کەرتی کشتوکاڵ بدە لەو سنووری خۆمان بە تایبەتی بیکاتە شوێنگرەوەی نەوت و سەرچاوی داهاتی ترکەوە لە کوردستاندا هەیە. کورد لەگەڵ ئەو هەموو پێشکەوتنانەی لە چەند ساڵی ڕابردوو لە باشووری کوردستان بەخۆیەوە بینیوە لە بوارە جیاجیەکاندا کەرتی کشتوکاڵیش بەدەر نەبووە لەم پێشکەوتنانە. لە ئێستاشدا کەسانی دڵسۆز و نیشتیمان پەروەر خاوەن سەرمایەکان بیریان لە هەنگاوی خێرا و داهێنان کردۆتەوە بۆ خزمەتکردنی گەل و نیشتیمانەکەیان. وڵات حەسەن، کورسات نیوز، برادۆست.